ئەمڕۆ شارەکانی کۆنفرانسی نێودەوڵەتی پزیشکی لە هەرێمی کوردستان بەردەوامە کە ئەمڕۆ دووەم ڕۆژەوە کۆتا ڕۆژی کۆنفرانسەکەش. دیارە کۆنفرانسەکە بە سپۆنسەری میدیایی کوردستان 24 بەڕێوە دەچێت. ئێستا من میوانێکم لەگەڵ دەبێت بەڕێز دکتۆر کاروان. کاکتۆر، ئەگەر پێم بڵێ گرنگی ئەم کۆنفرانسە بۆ پێشخستنی کەرتی تەندروستی چییە؟ بەنسبەت کۆنفرانسی ئیکرامەوە یەکێکە لەو هەرێ کۆنفرانسانەی کە بایەخی بە کەرتی تەندروستی داوە و لەناو ئەوەشدا هەوڵی داوە ئەو گاپانەی کە لەناو کۆمەلگامانە هەیە لە کەرتی تەندروستیە دیاری بکە لە ڕێگای توێژینەوە. بۆیە لەم کۆنفرانسەیە هەوڵ زیاتر لە سەد توێژینەوە بەشدار بوون و زیاتر لە سەد توێژەرش خۆیان ئامادە کردووە، چی بە ئۆرال پرزنتیشن، چی بە پۆستەر پرزنتیشن. ئامانجی ئەو هەموو توێژەرە و خۆیان و توێژینەوەکانیان ئەوە بووە بزانین ئەو گاپانە لەکوێیە لە ناو کەرتی تەندروستی ئێمایە. چکە کە تۆ گاپەکانت دیاری کرد ئەو کاتە زۆر بە ئاسانی ئەتوانی دەستکەیتە سەر برینەکان، بڵێ ئەوە مشکلەکانمانە، ئێمە لێرەوە حەلێک بۆ مشکلەکان دانین. بۆ یەکێک لە دەر ئەنجامەکانی ئەو کۆنفرانسە ئەوەیە لە دوای کۆنفرانسەکە کە تەواو بوو ئەو گاپانە ئێمە دیاری ئەەکەین جارێکی تر و پێداچوونەوەی بۆ ئەەکەین و راپۆرتێک ئامادە ئەەکەین بۆ ئەوەی کەرتی تەندروستی ئیسفادە لە راپۆرتەکەمان بکە. تاچەند ئێوە پێتان وایە سوول لەو توێژینەوانە وەردەگیرێت و ئەو توێژینەوانە بەرزی کوێ دەکەنەوە؟ بەرزی سەری خۆتان لەگەڵ چێ گفتوگۆ دەکەن بۆ ئەوەی خاڵە ئەو خاڵانەی کە پێتان وایە کەم و کورتین کەم دەست بخەنە سەر خاڵەکان ئەوانی کە کەم و کورتین ئەبێ یعنی بە زۆرترین شێواز بایەق بە و خاڵانە بدرێت کە ئێمە دیاریمان کردووە. لەبەرەوەی ئێستا خەڵک گوشیارە، ئێستا خۆی خەڵک بە دوای سەرچاوی پزیشکیە ئەگەڕێت چه شتێک ئیسفادی هەیە، بۆیە ئێمەش ئەو شتانەمان زەق کرۆتەوە کە بتوانرێ حکوومەت گوێمان لێبگرێ بۆ ئەوەی بزانێت لە لە چی شوێنەکە، لە چ سێکتەرێکە سێکتەرێکی تەندروستیە ئەو گاپانە هەیە تا حەلی بۆ دامندرێ. هەر بۆ یەش بەشێکی لە کۆنفرانسەکە ڕۆژی ڕابردوو کە دەستی پێکرد هەوڵماندا چۆن بتوانین وا لە پزیشکی تێکەڵاو بکەین بۆ ناو قوانینی وڵاتە و وا لە سیاسەت بکەین کە گوێ لە بڕیارەکان بگرێ. چکە کەرتی تەندروستی بەس بۆ ستافی تەندروستی نییە، کەرتی تەندروستی بەس بۆ مامەسای زانکۆ نیە، کەرتی تەندروستی بۆ هەمووموانە. یعنی بۆ یش ئێمەش ئەگەر ئێمە خەمی لێ نەخۆین جیلێکی تر خەمی لێ ناخواام. توێژەرە بیانیەکان پەنجیان خستۆتە سەر ئەو خاڵانەی کە پێتان وایە ئەنی لە سێکتەری تەندروستیدا کەم و کورتیانەیە؟ بەڵێ، بەدڵنیایەوە. هەر بۆەوەی جەنابەت کە بیرمە هێنایەوە لەیان تقریبان زیاتر لە دە وڵاتەوە بەشداریان لەم کۆنفرانسە کردووە بۆ ئەوەی زیاتر سەبجەکتەکان دەوڵەمەندتر بێ. هەر دوێنێ ژیەکێک لەو توێژانە کە لە وڵاتی بەریتانیاوە هاتبوو لە شاری مانچستەر ئەوەی زۆر زۆر بەجوانی ڕوون کردەوە لە هەمان کاژە دکتۆر دلاور علادینش ئەوش ئەوەی ڕووکرەوە وتی زۆربەی ئەو نەخۆشیانە کە لە وڵاتی ئێمەیە هەیە لە وڵاتەکانی تران نییە. زۆربەی ئەو پزیشکانەی کە لێرە دەستنیشانی ئەو نەخۆشیاتناکەن لە وڵاتەکانی ترانە، بۆیە ئێمە هەموو ئەو شتانەمان هەیە و ئەتوانین خۆمان بەرەو پێشەوەبەرین و ئەوش لە ڕێگای ئەگەڕێنەوە دیسان بۆ خاڵی سەرەکی ئەبێ حکوومەت بایەختانێکی زۆر زۆر بە توێژینەوە بدا و ساڵانە بودجەیەکی تایبەتی بۆ دابنێ بۆ توێژینەوە. لەبەرەوەی وڵات بەبێ توۆژینەوە پێش ناکەوێت، چونکە تۆ ناتوانانی بەڵی من مشکلم چییە هەتا توۆژینەوەکەنەکەی ئەبێ بایەخدان بدرێت بە توێژینەوە. زۆر سپاس. بەڵێ دیارە لە چولیەک توێژە لە زیاتر لە 12 وڵاتی بەشدارییان لەم کۆنفرانسە کردووە، زیاتر لە 200 توێژینەوەی زۆرا زۆر لەم کۆنفرانسە لە دوو ڕۆژی کۆنفرانسەکەدا پێشکەش دەکرێت. چەند کاتژمێرێکی ماوە بە فەرمی کۆنفرانسی نێودەوڵەتی پزیشکی لە هەرێمی کوردستان کۆتایی پێدەێت. هەروەک باس بکردکە کوردستان 24 سپۆنسەری میدیای کۆنفرانسەکە بوو، دیاتە لە کۆنفرانسەکەدا زیاتر تیشخراوەتە سەر کەم و کورتەکانی سێکتەری تەندروستی لە هەموو بوارەکانە. دواتر راپۆرتی کۆتایی و ئەو توێژینەوانەی کە لە کۆنفرانسەکەدا پێشکەش دەخرێن دا بۆ سەروی خۆیان هەروەها بۆ وەزارەت تەندروستی و بۆ حکوومەت هەرێمی کوردستان بەرز دەکرێنەوە.